توخوا مەگری، توخوا مەگری بە فرمێسکەکانت ئەوەندەی کە دڵم تەنگە بێ. ببورە توخوا ببورە نەمزانی شعرەکانم ئەوەندە کاریگەریە تەئسیری تێکا داوای لێبوردنت لێکەم. وەلا تۆ وایە ڕەشە بەر من بۆ شعرەکانی تۆ ئەگریم هەسە. ئەی بۆ چی ئەگری؟ ئەی بۆ چی ئەگری خانمەکەم؟ هەستە بۆ بێکەسی خۆم ئەگریم هەستە بۆ دەرەوە هەستە. هەستە ڕاوەستە بە قوربان بۆچی بێکەسی ئیشەڵا بێکەس نابی ئەی ئەم قارەمانە چییە لێرا دانیشتووە ئەی بۆ ناکەی بە کەسی خۆ؟ تف لەم قارەمانە هەستە بۆ دەرەوە هەستە. باشە باشە هەستە هەستە بۆ دەرەوە دەی دەی دەی. من بۆ بێکەسی خۆم ئەگریم ڕەشە بۆریشم لێ بوو بەشک عەمرت نەبێ. ئەزانی دایە سێوە ڕوژ بە ڕوژ خراپتر بێ دایکە گیان نابێ ئاوا بێتاقەت بێ. کچم نابێ تۆ بۆ مۆزوعە ڕازی بیت. دایە گیان من بۆ مۆزوعە ڕازی نابم بەڵام نابێ ئاوا ئیهمالیشی بکەین گوناحە من پلانێکی باشم هەیە تۆ خەمی ئەوەت نەبێ. بەڵام بە شەرتێ یانی ئەو مۆزوعە کۆتایی پێ بێت نابێ ڕازی بی بۆ مۆزوعە و کۆتایی پێ بێنە لە لای خۆتەوە. تەواو خەمە نەبێ دایە گیان ئینجا بۆ ئێستا نەچین بۆ لای گوناحە بێتاقەتە بە تەنیا با بڕۆین. ئای ئەبێ بۆ خۆم بگریم بە تەنیا مامەتەوە. وەڵا بە تەنیا نی نەنە گیان ئەوە چیەکەی بە تەنیا. لاچۆ لاچۆ لەبەر چاوم. دڵێ لەم توڕە بی. لاچۆ با ئەو گۆچانە لەسەر تا نەشکێنم لاچۆ ئەڵێم. نەنە گیان هەواڵێکم پێیە دڵ زۆر خۆشەکە. بۆ هەواڵی خۆش لەم ماڵە هەیە بە ناشکردن نەبێ؟ هەیە هەیە هەیە. نییە. من ڕازیم شوو بە لازۆ بکەم. چی؟ ڕازیم. ئەک سێوەی نەنە لە دەورێ گەڕێ بەڕاستە کچە ژیرەکەم. بە قوربانە بم چی تۆ دڵخۆش کا منە واکەم. ڕازیە. تۆ ڕازیت؟ نەخێر دالی پێشم کەوە. وە نەخێر. نەنە گیان ئەوە هەر لە خۆیەوە قسە ئەکا. بۆچی دایکێکت دێیە؟ خۆم ئەزانم چی و بەسەر هێنم باشە؟ دایکە قۆڵم بۆ واکەی. دایکە ئەوە بۆ واکەی تۆ؟ دالی ئەوە بەس دیتە تۆ ڕازی بووی بۆ مەوزوعە؟ دایە گیان من ڕازی نابم بەڵام ئەبێ بە دبلۆماسی لەگەڵیا بڕۆین. قەرارمان وابوو ئێمە ڕازی نەبیت دالی. دایکە گیان من ڕازی نابم و تۆ بە جدیتە؟ ئەی من و تۆ لەولا وتمان ڕازی نابیت. دایە گیان ئەبێ بە دبلۆماسی لەگەڵی بڕۆین من ئەمەوێ نەنکم تۆزێ هۆم بێتەوانە ئەو کاتە. یانی خۆ ڕازی نابیت؟ نا نا تەواو دایە گیان تۆ خەمە نەبێ. ئینجا دایکە ئەها بیرم کەوتەوانە ئەو ماڵە تەلەفونیان کرد ئەوەی کە بە سەیارەکە لێم ما. بۆ؟ ئەیانەوێ قسەم لەگەڵا بکەن ئینجا من ئێوارە ئەچم لە ئۆفیسەیان بینم. خۆ شتێکی خراپ ڕووی نەیاوە؟ نا نا دایە گیان خەمە نەبێ. دڵنیای بێم لەگەڵتا؟ نا نا دایە گیان ئەزانی چی تۆ بۆ خۆ لەلای نەنکم بە با بێتاقەت نەبێ ئەوەنەی تر من بۆ خۆم ئەڕۆم و مەوزوعەکە حلەکەم باشە؟ زۆر باشە دوای بە بڵند ئەڵێم بووگەیەنێت باشە دایە گیان خەمە نەبێ تۆ بڕۆ گیانەکەم ئاگاو لە خۆ. خەمە نەبێ دایە گیان. ئەک نەنە بە ساقەی لازۆ بێ ئەگە لە دەورێ گەڕێم لازۆ ڕازیم کردن ئا ڕیحانە ئەڵێ شوەکەم بە لازۆ ئەڵێم دە خێراکە نا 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 خەمت نەبێ تۆ تکتی تارەکە بگەڕێ و وەرەوانێ باشە ئا بە ساقەوم دە باش قوربانە بێ دایکی حەدی چیە لە قسەی من دەرچێم بە قسەی کردم ڕازیم کرد ئا دە تۆ وەرە بە ساقەوم لازۆ لازۆ ئەڵێم جلی مەلەوانەکەم بۆ بێنی باشە لێرە ئەچم بۆ مەسبەح داپیرە مەلا ئەکا بۆ خۆی خواحافیز بۆ ساقەوە بم. قوڕە بەسەر ماری من چاوەڕێی مردنی ئەکەم کەچی تازە بۆ من گەنجە بێتەوە. ئەوە لێرەی؟ کورە بە قوربانێ بم ئەوەنەم خۆشەوێی ئەمنەم خۆشەوێی یەخوا بە قوربانێ بم. ئەزانم ماستاوم بۆ کەی؟ نا بەخوا بۆ ماستاوە بۆ بکەم یەک چێشتی خۆشیان لێناوە لە ژوورۆ ئێستا ئەچین تێر پڕ نان ئەخۆین. ئەڵێم بە شەرتێم گۆشت سوو کردۆتەوە؟ شتی خۆش. ئا ئەمبەی بۆ لای ئەو دکتۆرەی کە تەجمیلم بۆ ئەکا. حەز لە تەجمیلە؟ ئا ئا فیلەرم ئەمانەم زۆر بۆ تێکا حەز لێکەم. بەسەرچاو. دە بڕۆ با بڕۆ. چیترە پێویستە؟ بڕۆ وەرە وەرە وەرە. شتی زیاترە بۆ ئەکەم خەمێ نەبێ فیلەر چییە؟